Several things were made to explain the continuous nature. یعنی چەند هەوڵدانێک، یعنی کۆمەڵێک هەوڵدان هەبوو لەوەی تەفسیری چ بکەن، یعنی ڕاڤەی چ بکەن، تەفسیر ڕاڤەی چ بکەن، the continuous nature of radiation، ئەو nature ەی کەوا، ئەو radiation ەی کەوا دەردەچێت لەناو black body ەکەی، دانەوێت تەفسیرەکەی بکەن. یەک لەوانە چیە؟ Wien's energy density distribution، Wien's energy density distribution. ئی دووەمیان Rayleigh's energy density distribution و سێمیشیان Planck energy density distribution. نیشتان بینە سەر یەکەمیان. طبعا هەر سێ زانە تەفسیری هەر یەکەیان چۆنە لە ناحیەی شەرحکردنی لەگەڵ، یعنی ئەو تاقەیە کە لە black body دەردێ، ئەو وزەی لە black body دەردێ، ناوی چی وزەکە؟ Energy density distribution. چیە؟ Energy density distribution. باشە کاکە، یەک لەوانە چی؟ Wien's energy density distribution. Wien's energy distribution دەبێت چ؟ Using thermodynamics arguments، و یعنی thermodynamic یان بەکارێنە، موضوعی thermodynamic یان بەکاربێنە. Wien's took the Stefan Boltzmann law. معادلەی یەکەم باسمان کرد، U یان P total دەکاتە چی؟ P total دەکات A sigma T to power 4. ئەوەی چ بوو؟ ئەوەی Stefan Boltzmann بوو. کەواتە Wien's چی کرد؟ Took the Stefan Boltzmann law، بەکارینە، and in 1894 he extended، تطوری پێکرد، extended to obtain the energy density per unit per unit frequency of the emitted black radiation. چی بەکارینە؟ هەستا law، یاسایش تایبەتی بەکارینە لۆ چی؟ بۆ ئەوەی تەفسیری چ بکە؟ Obtain، تاوەکو چی بەدەست کرد؟ Energy density، energy density distribution U nu T. ئەمە چیە؟ Energy density distribution U nu T. چی بەکارینە؟ ئەو معادلەی بەکارینە. ئەوانەوە U باسمان کرد لە ڕسمەکە لەبیرتان بێ، وەمان U is a function of what؟ ئەمە شاکە ڕسمەکەی U nu T is a function of frequency. باشە مامۆستا، کەواتە U nu T دەکاتە، باسمان کرد، energy density per unit frequency، پێ لە هەر frequency energy density ەکەی چەندە of the emitted black body radiation. باشە، بۆ emitted black body radiation، یعنی ئەو radiation ە لە ناو black body دەردێ، ئایا energy density ەکەی چەندە بە پێی frequency. واضح وانە؟ کوردی کوردی لەوەی زیاتر حەزەکەی بە ئینگلیزیش ئەنسانی عادەکەیەوە. In 1894 he extended it to obtain the energy density per unit frequency of the emitted black body radiation. کەواتە U nu T ئەو بە پێی معادلە Rayleigh Jeans دەکاتە چی مامۆستا؟ U nu T دەکاتە A nu توان سێ e to power ناقصا beta nu over T. A beta چیە؟ Are empirical defined parameters that they can be adjusted to fit the experimental. ئەو دوانە چ لە بریتە لە fitting parameters، ئەتو زیاد و کەم دەکەی تاکو معادلەکەی ڕاست دەکات لەگە قیمەتی experimental ی. Wien's چی کرد؟ تەماشا ئەو معادلەی کرد. طبعا U nu T has the dimensions of an energy، طبعا ابعادەکانی energy، یعنی unit energy، و كده dimension of energy، يعني unit of energy، has the unit of energy per unit volume. مشاكل per unit volume، يعني per unit volume، يعني بابلين joule per unit volume per unit frequency. فعلا او هاشا مشابكة، کەواتە گوتمان چی هەیە؟ Dimension energy ەکە joule ە، پاشە per unit volume مەتر توان سێیە، پاشە per unit frequency کە وحدە هێرتزە، دائما سەرێ دوش دەکاتە متر to power minus 3 hertz to power minus 1. Okay. Also Wien's formula fits the high frequency data remarkable when it fails badly. کاکە، یاسای Why is displacement لە بۆ حالەتی چ تەواوە؟ Shortest wave. Short wave. Why is formula fits the high frequency لە بۆ حالەتی high frequency چیە؟ Data remarkable well زۆر باشە بەڵام it fails badly at low frequencies بەڵام لە frequency بچووکەکان ئەو equation ە ئیش ناکە. وازا قسەکەی منیان نا؟ ئێستا سوالەکە لۆ دێنە why Wien's displacement law یان Wien's law is failed in the explanations of the black body radiation. Why? Why? Because the law of Wien's is تەماشا Wien's formula fits the high fits the high frequency data. It fails badly بەڵام بەشی زۆر خراپ فەشلینە at low frequencies. باشە بەڵام low frequency ئی دومیان Rayleigh's energy بزان ئێستا کەواتەوە معادلەی ئەتوو ئیشتە معادلەی دەبی U nu t دەکات A nu to power 3 e to power ناقص بس طبعا A U دێتا چیە؟ Fitting parameter ە adjusted the formula کە بۆ زەبت دەکات. ئەدی nu frequency of the black body radiation یا ئەدی T temperatures of the body which is emitted the black body radiation. تەواو کاکە لێرە سەر Rayleigh's energy density distribution. 1900 Rayleigh analyzed electromagnetic radiation in a cave. جارش کەم چی کرد ڕایلی لە ساڵی 1900؟ تحلیل electromagnetic radiation کرد لە cavity ەکە یعنی ئەوە کە دەردەچی چی treating it a standing waves گوتی وەکو standing فعلا وەکو standing wave چونکە ئەو شەپۆڵە بەوی دەکەوی خۆ جارشکە ناسێت چی لێ دەداتەوە وەکو دوو یەک پەتی لەولا لەولای بیبەستی یەک یەک حرەکە چ دەکا هەموو note دەدات note کەواتەوە چ لێرێ standing wave دەزانی وەی چی وەکو ئامێری مۆسیقاش دێ هەردوو سەری نابەستیەوە لێ دەبێ لە گیتار لە مۆسیقاکەی دەنگەکان چیە ڕاست دروست بەڵام standing wave ە هەموو کەواتە علاج دەکرد وەکو standing wave لۆ standing wave چی دیواری ناوەی cavity هۆڵەکەی شەپۆڵەکان تێپەڕ ناکات هەریستاکە دەداتەوە جارشکە reflect دەداتەوە reflect کەواتە وەکو standing wave ە لە temperature ی T nodes چەند node ی هەیە؟ We nodes at the metallic nodes. He viewed these waves as equivalent to the harmonic oscillators. فعلا ئەو wave ەی وا ترتیب وەکو harmonic oscillator. Harmonic oscillator زانی چی وانە؟ جوولەی تەنێکە چەند جارە لەسەر ڕێڕەوەکی دیاریکراو مەسەلەن حرەکەی ئەلکترۆن سەرێ خوارێ یعنی oscillator یان بە مۆڵ بەسیط یعنی oscillation oscillator ە بەخۆی بەڵام vibration هەموو جسمەکە دەلەرزی ئەگەدار بە فەرقی ئەسەن زۆر زۆر بە مەرحەلە سەرەکان دەرێ. What is the difference between the vibration and the oscillation? فەرقی یان نا؟ هەیە. Oscillation هەموو جسمەکە حرەکە دەکات لە دەوری چی؟ لە دەوری خاڵێک بەڵام لەوێ دەرێ یەک خاڵێک وەگرین بە دەوری تەنێک بە دەوری خاڵێک لێ خاڵی سەرەتر returning force لەوێ هەیە ئەو پێوترێت oscillators. طبعا oscillator arising from the oscillating electrons زانا کەواتە ئەو مادەم جسمەکەی لە ناو black body radiation وەکو oscillation ی دانا ێ باشە کو oscillation ەکە شەپۆڵەکە بەبەر دیوارەکەی دەکەوی شەپۆڵەکە دەڕوا بە چێ دەرێ دەکەوی بە دیوارەکەی ئەو شەپۆڵە چی هەڵی دەمژی ئەلکترۆنەکانی ناو دیوارەکەی چێ بەدەستن دەستە سەری کات دەخوارە ناکات حرەکەی oscillation دێتە سەری خلاص پێ oscillator ەوە کەواتە لە ئەنجامی چیەوە؟ Arising from the oscillating electrons in the cavity walls. ئەگەدار بە وکە دەخینەوە بە تێگەیشتنەوە تێگە باشە کەواتە arising سەرهەڵدەدا لە ئەنجامی چیەوە؟ From the oscillating electrons in the cavity. At thermal equilibrium, the energy density of the radiation matches يطابق that of the wall charges. خۆتان دێ کەواتە the total. The total average energy of the emitted radiation, the total average energy of the emitted radiation is then found by the multiplying the average energy per unit oscillator, یا per oscillator by the number of the standing waves, wave modes within the frequency range nu to nu. باشە فەرقی چیە nu لە بۆ nu کو d nu؟ لۆ دەرێن خێرایی مەسەلەن لە V هەتاکو V کو dV X X to X کو dX یعنی چیە؟ یعنی V لەگەر قیچە لە گۆڕان وانە V زایدن D ناقص و زایدە لەگەر نا گۆڕانەکەیە V V کو dV. کەواتە number of standing wave modes ژمارەی standing ئەمە چی بۆ کابرا ڕای گوتی جسمەکە هۆڵی کەیفتی دادێنێ وەکو چی مامۆستا؟ وەکو standing wave یش دەکە لۆ دیوارەکە نال ئەو wave ە بڕوا. ئەدی باشە number of modes چۆن دیاری دەکەیت؟ بەو معادلەیە دەبێت. کەواتە زانە the total energy ەکەی ئەوەیە. ئەها ئینسان بە ئەوە تعالەکە the total energy کە دەکاتە U nu T دەکاتە N جاران ئەوە چ پێ دەرێنەوە پێ expectation value. خەلیتان expectation value، okay، expectation value پێ دەرێنەوە. بەڵام لێرە ئەوە چ پێ دەرێن؟ ئەوە average value، expectation value here is called average value. باشە ئەگەر average value جارانی number ی mode ەکان بکەم total energy ەکەم ناکاتە total energy؟ ناکاتە total. کەواتە لێرە تەمەشا بکەین دەرێ the total average energy ئەوەیە قەزمان the total average energy of the emitted radiation, the total average energy of the emitted radiation is then found by multiplying the average energy per oscillator. ئەوەتە ئەوە پێی وترێت the average energy per oscillator, the average energy per oscillator multiplying by چی؟ By number of modes of the standing wave, okay? Standing wave چۆن دروست دەبی؟ ئەگەر ئەمە لەبیرتان بێ walls مان هەبوو، wall، particle in box لەبیرتان بێ وەلی لە ئەتۆمی particle in box ئەوها بە شێوەی دوێ لەسەر N کۆیەک تەواوە. لێرە ئەو N انە چەند قیمەتەوەی بگیردایە؟ 0، 1، 2، 3. ژمارەی خۆ. بالضبط. ئەگەر ئەوەی دابنی بە walls box ئەو حرەکەی box ەکەیە بەو شێوەیە. ئەگەر N بکاتە یەک لامدا یەک دەکاتە دوو L لەسەر کۆیەک. جوانە ئێ تەواو معناوە دەکاتە 0، معناوە لامدا دەکاتە دوو L، معناوە L دەکاتە یەک لەسەر دوو لامدا، معناوە دەکاتە نیو لامدا نیو. کاتێک N دەکاتە 0. ئەدی ئەگەر N بکاتە یەک لامدا N دەکاتە دوو L لەسەر یەک کۆ یەک دەکاتە دوو، دوو L لەسەر دوو دەکاتە L، معناوە دەکاتە چی؟ یعنی یەک L دەکاتە یەک لامدا، یعنی ئەوە یەک درێژ شەپۆ دەکات جەمع جێ بێ یەک هەتا دوای سێ لەسەر دوو پێنج لەسەر نازم چەند هەتا دەڕوا. کەواتە ئەوە پێیان دەگوترێت nodes. ئێستا چەند هەیە؟ یەک node لێرە ها یەک node ی هەیە. ئەو پێی ژمارەی node ەکان گرێیەکان گرێ گرێ گرێیەکان. ئێستاوە چی هەیە؟ چەندەوەیە گرێ؟ خلاص ئەوە چەند هەیە؟ ئەو پێی دەڵێن node، ژمارەی ئەو node انێک کەوا particle ەکەی ئەزو جێ دەبرێن. لێرە ئەو N ە چییە؟ Number of the standing wave modes within the frequency range. کام frequency؟ Nu لەگەر کچە لە گۆڕانکاری لە frequency d nu، یعنی nu کۆ مەسەلەن ئەگەر nu ەکەمان 30 هێرتز بی d nu ەکەمان 0.5 هێرتز بی، کەواتە لە سی هەتا 30.15 ئەوە nu، ئەوە nu کۆ d nu. باشە کەواتە ئەوە چییە؟ Number of node ەکان بەو معادلەی دیاری دەکە ڕای کە دەکە هەشت pi nu دوزارە سی پازدە سی چەندە سرعی زەمانیە لەبەرتانە سێ جار سێ is the speed of light, the quantity ئەبی هەشت pi nu دوزارە سی. B mu P is the number of modes جارەشی عادەکەیتەوە of the oscillation period volume. کام volume ە؟ ئەوی hollow cavity ە. خواگەتانی ژمارەی ئەو mode انەیە کە لە ناو volume ەکەی. کام volume؟ Hollow cavity. چەندە؟ بۆ معادلە دیارە 8 بزانە سەر سیمنز. Period volume in the frequency range you could use so that electromagnetic energy density in the frequency range nu continuum d mu is given by. کەواتە n of nu جارانی expectation یان average value ئی دەکەم، دەکاتە 8 pi nu دوو جارە سی توان سێ ئی، average value یان expectation value of E. باش، average value E ئێستا ئەمە دەمانە average value کی بدۆزینەوە، where E is the average energy of the oscillator present in the walls of the cavity. کەواتە برێتیە لە چی؟ برێتیە لەو معدلەی وزەیەی ئی oscillator ەکە. کام oscillator؟ ئەو ئەتۆمانەی کەوا چ دەکەن؟ ئیشعاع دەدەن، چ هەر وەردەگری بە دیوارەکەی وەردەگری دەداتەوە، پێ دەڵێن چی؟ پێ دوترێ oscillator. کەواتە where is the average energy of the oscillators here present on the average energy of the oscillator present in the walls of the cavity of the electromagnetic radiation یان or of the electromagnetic radiation frequency. Oh. The temperature dependence unity is buried in E. باش. How does one calculate E? چۆن دەتوانی حساب بکەن؟ ئێستا ئیشمان بە gamma function. How does one calculate E? چۆن دەتوانین حساب بکەن؟ Then according to the equipartition theorem، ئەمەش چمانە equipartition theorem. Equipartition theorem چ دەرێ؟ بۆ لە thermodynamic خوێنیتان داکەوتە دەرێ چی؟ Equipartition theorem of the classical thermodynamics دەرێ all oscillators، هەموو ئەتۆمەکان چنە in the cavity have the same mean energy. برینەوەی امتحان define the equipartition theorem. Define the equipartition theorem. According to the equipartition theorem of the classical thermodynamics, all oscillators، يعني هەموو ئەتۆمەکان چ دەکەن؟ In the cavity have the same mean energy کە E یەکەیە irrespective of their frequency. لێرە شا دەکەین معادلەی ئەگەر u mu طبعا u phi دەتوانە ناقصە 16 j مەتر توان ناقصە 1 توان ناقص 1 لەگەر frequency ڕسم بکەیت، تەمەشا بکەین ئەو خەتەی باسمان کرد، ئەوە Rayleigh Jeans، Rayleigh Jeans. کەواتە Rayleigh Jeans law لە چەند دەریش دەکا؟ لە low frequency، بەڵام گوتمان Wien's لە high frequency جوانیش دەکات. تەمەشا لەگە ئەو خەتەی پلانک زۆر مەزبوطە، تەمەشا دەبینی لەگە خەتی پلانک زۆر مەزبوطە، بەڵام لێرە کە frequency زیاد دەکا breakdown دەبی. باشە، ئەدی لێرە ئەدی ئەوەی Rayleigh تەمەشا دەکەی لە low frequency عیبی نییە، بەڵام کە frequency زیاد کرد ئەوە دەڕوا لە بۆ چی؟ دەڕوا لە بۆ maximum، زار لە بۆ infinity. باشە جەماعەت، ئەگەر frequency لە بۆ infinity بی، یعنی چ لە بۆ infinity ە؟ طاقە لە بۆ infinity ە. ئەگەر طاقە لە بۆ infinity بۆ تووشی خەتەریاتمان دەکەن. لۆ ئەگەر frequency ەکە بەرز بی نزیک دەبتەوە لە چەند دەرێ؟ نزیک دەبتەوە لە ultraviolet. وایە نیە؟ چونکە ultraviolet frequency لە هەمویان زیاترە، زیاترە یان نا؟ ئیوی زیاترە لە infrared. ئەگەر ultraviolet نزیک بوونەوە frequency ەکەی لەوێ، کەواتە تاقەی لەوێ زیاد دەبی، معناها نزمێکی زۆر دەکەوتۆ سەر جسمان، تووشی چمان دەکا؟ پێی دەوترێت catastrophe ultraviolet. کەواتە تەمەشا بکەین لە وەسلێدا comparison of various spectral density، variable spectral density. یەکە لەوانە چیە؟ Rayleigh Jeans، Wien's و Planck. Planck شو راح دقيق. While the Planck is an experimental distribution match perfectly، match يعني دەگونجێ. چۆن perfectly؟ لەگەر چێ؟ لەگەر solid curve. بۆ دەوترێت solid curve. ها، solid curve ەکە ئەو ماکس پلانک نەجاحەتی لەوەینە. Mechanics گۆتی تاقە ئیشعاع نادە بە شێوەی عەشوایی ئەدی کو؟ بە شێوەی کەمال، بە شێوەی quantity، ناوی لێ ناچی ناوی لێ بە HU HU quanta. لۆیە تەمەشا کە بە عەشوایی نادا زیاد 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 کەم دەکاتە maximum بە کەم دەبیتەوە. بەڵام لێرە Wien's لەگەڵ Huygens ناگونجێ لە low frequency لە high frequency لەگەر چی مامۆستا؟ لەگەر Planck's distribution. لێرە solid curve ەکەمان ئەومان چیە؟ پلانک. بەڵام the Rayleigh Jeans and the Wien's distribution dotted ها dotted ئەوانە بتان dotted lines dotted curve agree only partially نەک totally partially بە شێوەیەکی چی؟ بە شێوەیەکی کوبری بەشی یعنی بە شێوەیەکی کەم لەگەڵ چی؟ With experimental distribution. مەسەلەن لێرە جزئێک لەگەڵ وەی لەگەڵ experimental ەکەی دەگونجێ، ئەدێ لێرە جزئێک لەگەڵ experimental دەگونجێ، بەڵام لە Rayleigh تەماشا دەکەین لە low frequency عەیب نییە، بەڵام لە high frequency تووشی کارەسات دەکەن. لۆ چونکە ڕێگە دەدا گەروابی قیمەتی ژمارانی هەیە لە frequency بەرز ما لۆ دێمە تاقێکی بەرز هەومان تووشی سەرەتان دەبێت. لێ تەماشا دەکەی لێرە تەماشا دەکەین E دەکاتە چی مامۆستا؟ E energy دەکاتە چی مامۆستا؟ دەکاتە ناقص partial بۆ partial beta ln partial بۆ partial beta ln ئەوە ئەخیری مشکلەوە تەعریفەکە یەکسانە بەوەی ln یەک لەسەوە دەکاتە چی مامۆستا؟ ناقصەکەی دێیمە دەرێ minus ئەوە partial دەتوانی بکەیە ordinary differential equation تەواوە کەوا دەکاتن minus d over d beta why کردمانە total یان ordinary differential because as a function of one variables beta only فەرقی نییە لێرە، بەڵام ئەگەر لە بۆ function لە بۆ two variables must be taken partial only. ناقص d بۆ d beta جەماعەت دەکاتە beta to power ناقسی وەنیە یەک لەسەر بێتا دەکاتە beta to power minus ی وەناکە مشتەقەی وێ دەکاتە چ minus دەکاتە ناقص minus d بۆ d beta ln beta to power minus یەک دەکاتە چی؟ Minus ەکەویش خۆی بنووسە minus کەوانشی گەورە بکەوە تا ئەتو لەبیر نەکەی ئەوە دەکاتە چی؟ D بۆ تەماشاکە جەماعەت d بۆ dx ln u دەکاتە یەک لەسەر u du وەناکە مشتەقەیە لێرە دەکاتە چی؟ دەکاتە یەک لەسەر beta to power minus یەک وەناکە مشتەقەی وەی minus beta to power minus دوو ئەوە لەگەڵی دەڕوا ئەوە minus یەک جارە minus یەک دەکاتە minus two یەک لەگەر یەک دەڕوا دەکاتە چی مامۆستا؟ دەکاتە beta to power minus یەک دەکاتە یەک لەسەر beta u du لەگەڵی دەڕوا قیمەتەی دەکاتە چی؟ Beta to power کا دەکاتە یەک لەسەر بێتا یەک لەسەر beta good ئەوە اشتقاقیە بێتاشمان یەکسانە بە چی جەماعەت؟ یەک لەسەر kT. Beta is equal to 1 over kT. KT چیە؟ K چیە؟ Boltzmann constant 1.3 دەتوان ناقصە 23 joule Kelvin minus یەک. ئەدی T temperatures of the black body radiation کەواتە لێرە دەکاتە چی؟ E دەکاتە چی؟ یەک لەسەر kT دەکاتەوە kT تەواوە. معناه ئێستا معادلەکە چییە جەماعەت؟ معادلەکەمان هەشت pi nu square over c to power 3 multiplied by kT تەواوە. دەشکاتە چی؟ ئێستا دەکاتە کەواتە دەتوانین بە دوو ڕێگا حەلیکەین. ڕێگاچیان ئەو ڕێگای partial derivative of the ln. ئێستا ڕێگا شەشمانە بە gamma function بزانەوە دەکەیە نفسی حالەت دەبێت. ئێستا مامۆستا E دەکاتە چی؟ E دەکاتە kT تەواوە. ئەدی معادلەی خۆمان چەند بوو؟ هەشت pi nu دوجا لەسەر c توان سێ kT ئەوە دەکاتە چی؟ U nu T. کەواتەوە چیە معادلە؟ معادلە halogens. تەماشاکە ڕسمەکەی کە بکەی لەمانێ بە Excel ی بە Origin ی نازانە بە MATLAB ی بە MathCAD ی بەچی تەماشا دەکەم ڕسمەکەی fit لەگەل چی؟ لەگەل low energy تەواوە، بەڵام لەگەل high energy نەرۆ ئەوانە بۆ کوفرە لۆی ئەوە ئەویان بەکار نایە. کەواتە U nu T دەکات 8.2 over C 3 C to power 3 KT. باش، ئەوە یەک. با بێنە سەر ئەو جارێ حەلەشکەیە. تەماشاکەن جەماعەت، ئەو hint ەکەم دایتێ، ئەو hint ە یەک یەک using variable change، ئەوە دەتوانی بۆی حەلیکەی، دەتوانی بە gamma function ی حەلی. سەرم لەو ئیشتقاقە بە integral دەزان، بەس بۆ داتاشراوە. دایمەتو وا دایمەتو دەرێ، مەگەر ئەتوو اشتقاقی وەی بگری دەکاتەوە قیمەتی بێتاش ئەوە. یعنی فەرقەیە لەگە integral ەکە، یان یەک نەتیجە؟ یەک نەتیجەیە، بەس ئەو gamma function ئێستا لوش حەل. تەماشا با بێنە سەر ئێرە ئەگەر وەکو حەل دەبین تەماشا بکە، لێرە تعریفی average value مان هەیە. Average value ئەتوو لە مەرحەلە دوو سێ کە تعریف دەکەی ئەحسان دەکاتە integral صفر لە بۆ infinity e to power ناقص I لەسەر KT dE و صفر لە بۆ infinity e to power minus I لەسەر KT dE. ئەوە تعریفی average value لە بۆچی؟ تعریفی average value لە بۆ energy واضحە؟ یعنی ئەتو بەتو برێم average value ببینەوە لە بۆ P صفر لە بۆ infinity P e to power ناقصە P لەسەر KT dP، بابرێن x y هەموو شتێک ئەوما ئەوە یاسایە. لێرە average value لە بۆ P دەکاتە سی صفر لە بۆ infinity e to power ناقصە I لەسەر KT dE لەسەر صفر لە بۆ infinity to power ناقصە I لەسەر KT dE. جەماعە چێ دەزانێ اشتقاقەکە وێر کە ئێمە لۆ تازە باس کرد کەی دەکاتە چی؟ Boltzmann constant 1.3 بەرزانە بە توانا قسە 23 joule Kelvin minus 1 is the Boltzmann constant and inserting equation یەک پێنج to یەک چار leads to Rayleigh-Jeans formula. کەواتە چمان بەدەست کەی مامۆستا؟ Rayleigh-Jeans formula مان دەست، بەڵام دەبی چ بی؟ ئەمە دەبی حەلی ئەو معادلەی بکەین. باش، لێرە سەر حەلی ئەو معادلەی ئەگەر حەستان لێ بیرۆتان حەل دەکەین. Gamma function چیە؟ جێ بکات integral ە صفر لە infinity b t to power b t to power b p to power ناقص 80 dt. ئەو معادلەکەی لەمەریکا، ئەوە معادلەی چیە؟ معادلەی gamma function. ئەوە یەکسانە بە چی؟ صفر لە بۆ infinity t to power b e to power ناقص 80 dt دەکاتە gamma of b کۆیەک لەسەر a to power b کۆیەک. باش کەواتە gamma of b plus 1 over a to power b plus 1. باش، با بێنە سەر معادلەکەی خۆمان لەسەرێ کەڵک لە باوەرگرین بۆ بێت و لێت ڕوون بێتەوە. با بێنە سەر یەکەمیان، تەکەم صفر لە بۆ infinity چەندە؟ E. E e to power minus E KT لەسەر KT DE. DE. باشە، ئێستا دەبێت قیمەتی t ەکەمان چەندی مامۆستا؟ قیمەتی t ەکەمان یەکسانە بە E، معناوێ دەبێت A ەکەمان چەندی؟ A ەکە دەکاتە ئافرین یەک لەسەر KT، نەکی لەسەر KT، ئەو کەی غەڵەت بوو، لەسەر لۆ. ئەمە دەبێ معادلەکەی وەکی معادلەکەی gamma function ەکەی لێ بکەین هەتا بزانانی حەلی بکەین. ئێستا تەماشا، ئەگەر A ەکەی دابنێ بە یەک لەسەر KT، یەکەش دابنێ بە t، بزانە وەکی خۆی لێ تەماشا A دەکات یەک لەسەر KT، ئیش ئەگەر بکاتە t با بزانین وەی لێ دێ. تەماشا لە معادلەی خۆمان ئەوەی سەرێ integral صفر لە بۆ infinity یەکە چەندە؟ T، ئافرین، T to power ناقص. یەک لەسەر KD چەندە؟ A. یەکە چەندە؟ T dT. تەواوە یان نا؟ ئێستا ئەوە حەل دەبێت، گوێ بگرێت. ئێستا دێ مقارنەی دەکەم لەگەل هەموویان، شتێکی زۆر ئاسانە. با بێنە سەر یەکەم. گوێ بدە جەماعەت. Chapter ێک لاپەڕەکی کاملەم لە nuclear ی ئەوەی حەل دەبی. بۆ نەخۆت ئەمریکا. Gamma function حەز بە ڕیازیاتە دوێ. ئەوە بە gamma function ی حەل دەبی. لەوێ دەرێش پێت دەرێ average time average چی ئەمە لەوێ دەرێ half life مانە لەگەر mean life مان time مانە. Mean life time دیسان بە هەمان شێوە حەل دەبی. نەفسی معادلە. جێ بێ جەماعەت. با بەرە سەر یەکەمیان. هەڵبەستنەوە بخینەوە صفر لە بۆ infinity e e to power ناقصا E لەسەر KT dE جێ بێ یەکسانە E ئەیەکە یەکسانە بە چی؟ یەکسانە بە یەک لەسەر KT ئەکا بە چی؟ یەک لەسەر good. ئێستا ئەوە دەکاتە چی؟ Gamma of ئێستا B یەکەی لێرە چەندە؟ چ شتێک دەکاتەوە ئی دەبتوانێت یەک بی، بەڵام چ شتێک نابتە یەک، چ شتێک یەکسانە بێت دەبتوانێت صفر. واضح ئەوەی ئەو پێ sophisticated mathematics بەڵێ خدای ڕیازیە سەر برێمەوە هەر شتێک کاک محەممەد بیتوانی یەکە، بەڵام هەر شتێک یەک بیتوانی صفر. واضح ئەوە کەواتە جەماعەت gamma of ئێستا یەکەمان چەندە لێرە؟ یەک، چونکە توانی یەک بی ئەوجە دەکاتە T. تۆ بزانە یەکەمان یەکە ئەوجە دەکاتە E. ئێستا دەکاتە چی؟ Gamma of یەک کۆ یەک a to power یەک کۆ یەک دەکاتە چی؟ Gamma of two over e to power two دەکاتە gamma of two دەکاتە دوو کەم یەک factorial لەسەر a to power two دەکاتە یەک factorial لەسەر a to power دوو دەکاتە یەک لەسەر a to power two، یەک لەسەر a to power two. با لەسەر ئی دووەم، لە ئی دووەمیان ئەیەکەی دەکات چەند؟ تەمەشاکە با بر integral ەکە لۆ بینەوە. صفر لە بۆ infinity e to power ناقسن E لەسەر KT dE. باشە چ شتێک دەکاتە یەک؟ توانی چەند بی؟ Very good. کەواتە B یەکەی دەکاتە zero. ئافرین. ئەدی ئەیەکەی چەندە؟ ئەیەکەی دیارە هەر دەکات یەک لەسەر KT، A دەکات یەک لەسەر KT. با بێنەوە سەر ئەو زارە لە ئەو جوزئەی، ئەو جوزئەمان دەکاتە چی؟ یەکسانە بە gamma of صفر کۆ یەک to power یەک بی کۆ یەک، یەک کۆ صفر دەکاتەوە یەک. کەوا دەکاتە چی؟ Gamma of یەک over a دەکاتە یەک ناقس یەک دەکاتە صفر factorial لەسەر a دەکاتە یەک لەسەر a. باشە ئێستا دێم هەردووشی دابەش یەک دەکەم. کەواتە صفر لە بۆ infinity e e to power ناقسە E لەسەر KT خەویان dE لەسەر صفر لە بۆ infinity e to power ناقس E لەسەر KT dE یەکسانە بە چی؟ ئەو دووسیان چەند دەکا؟ یەک لەسەر a square. ئەوەکەی دی یەک لەسەر a. کەواتە دەکاتە یەک لەسەر a دووجا جاران a وەناکە یەک لەسەر a بینە سەری دەکاتەوە a. A دەکاتە یەک لەسەر K. Very good. کەواتە ئەوە لەگەڵی دەڕوسی هەڵبەست دەکاتە یەک لەسەر a. ئەیشمان دەکاتە چی؟ دەکاتە یەک لەسەر KT. کەواتە دەکاتە KT لۆ هەموو شێوەیەکی. کەواتە یەک لەسەر a دەکاتە یەک لەسەر KT دەکاتە KT. کەواتە یەکسانیشە بە E. کەواتە ئەو یەکسانە بیەکەی دیانە، کەواتە معنایەوە average value is equal to واتە u nu t دەکاتە هەشت pi nu دوو over C3 KT. ئەو KT مالە چینە؟ بە دوو حالەت اشتقاقمان کرد، حالەتی gamma function، حالەتەکە ئی فەرقیان کە دەکاتە ناقص partial و partial B ln ی یەک لەسەر B. تەواوە؟ کەیفی خۆ دەکامات کامە پێ خۆشتری بکە، gamma ڕێگەیەکی بیکە لە بەڕێز خۆشم ڕێک لە ڕیاضیات خۆم ڕێکمان mathematics. کەواتە classical physics پێی دەزان radiation energy density nu nu t diverge. کەواتە چی لێ دێ؟ Diverge دەبی لە چێن دەرێ؟ تەمەشاکەدا diverge دەبی لە چێن دەرێ؟ Diverge دەبی لە پاش frequency زۆرەکان. مادەم diverge بوو، diverge at high frequency leading to an infinite total energy. باسمان کرد ئەوەش دەبتەوەی total energy چی مالانی ها بێکۆتاییمان داتێ. کەواتە بینە کەیفتی contradiction with experiment، وەڵا عەکسی ئیشە عەمەلیەکەمانە. This failure، ئەو سقوطە، ئەو فەشەلە، known as the ultraviolet catastrophe، یعنی کارثەی ultraviolet. سوالێکی لۆ دێن بۆ امتحانی: define the ultraviolet catastrophe. گەلۆ مناوە define the ultraviolet catastrophe، how you can define it؟ دەرێ the failure دێ لەسەرەوە دەست پێ دەکەی. Classical physics predicted that radiation energy density nu nu t diverge at high frequency leading to infinite total energy KFT, a contradiction with experiments. This known as the ultraviolet catastrophe arose necessarily from the false assumption that radiation and matter exchange energy continuously without restriction of energy bounds. تيجي صلى الله على محمد وعلى ال محمد. ها؟ تصوير كده؟ هو gamma function. هو ئەوە تەماشا بکەن بابەتە هەدیە منەوە لە مەرحەلە 4 لە بەشی half life mean energy شمان، mean life مان هەیە، half life مان هەیە. Mean life total life کە عمرەکەی چەندە، بەڵام کە دەکایت لە سەلامدا، بەڵام half life برێتیە لەو زەمەنەی کەوا پاش عمری ئەوەندەی particle ەکان decay دەکەن بۆ نیوەی قیمەتی خۆی. باشە ماستە؟ کەواتە this failure known as باسمان کرد، کەواتە ئەڕۆس لە چ سەرەدەدا؟ From the false، لەو چەوتەی کەوا فەرزی دەکردات radiation and matter exchange energy continuously. کەواتە جەماعەت ئەو زۆر مهمە نقطە، تەماشا. ئەو فەشەلە لۆ سەری هەڵدا جەماعەت؟ لۆ سەری هەڵدا؟ لەبەرەوەی فەرزیان دەکەن radiation و matter exchange دەبنەوانە بە continuous. شتوایە کاکە معدل کارێ بکەن مستحیلە. ئەدی کو کارێک دەکەن بە discrete count of energy which known photons. لا پێتان بڵێم ئەنیشتان کونایە photons. باشە پێ؟ کەواتە radiation و matter not exchange continuously، بەڵام بەپێی ئەو بیردۆزە ڕایۆژی لە حیاتەکەی دەبێت ناوە continuous. شتی وایە لە گۆڕ زانە. کەواتە ئەو زۆر میمەوە ئەو ئەساسی quantum mechanic. زانە ئەو false ە لە چ سەری هەڵدا زەمان کە فەرزیان دەکرد radiation و مادە تەفاعل مستمر لەگە یەکتری دەگۆڕدرێن بە شێوەیەکی بەردەوام. بە شێوەیەکی بەردەوام نییە. ئەگەر بە شێوەیەکی بەردەوامی لۆ ئەو خەتانەمان بەدەست کرد لە محازرە یەکەم کە گوتمان چ بۆ ئەوانە ناویان discrete line، یەکێکیان absorption spectrum، یەکێکیان emission spectrum of with restriction. کەواتە without نادەگەوانە restriction، یعنی بە quanta energy amounts.